باشە پارتی ئەو تۆیانە و ئەو خۆ بە گەورەزانی چی حساب بۆ ئەحزابە گچکەکان و بۆ خەڵکی خۆ ناکە؟ هەرچی عقلە هەموو لە کنەنگۆنیە کاکە، هەرچی فکری هەموو لە کنەنگۆنیە کاکە، هەرچی خەباتان گۆمتان نەکردیا لە 78ی ئەمە لەو چیای بووینە، خوینمان ڕێشتیە، خەڵکمان بە کوشتندایە، لە شەڕی کۆڕی خەڵکمان کوشت کاکە، مش خوینمان ڕێشتە لەو هەموو هەر لۆنگۆ بی برام. کەرە والله تەزویر نەبی، تەزویر نەبی، ئەوەندەی بەدەستینی کەس ئەنگۆ هەر ناناسی. والله خۆتان زۆر و بەدەستەوە هەموو شتە باشە مامۆستا. ئەو پرس بە خەڵک نەکردن و ئەو بە تاقیتەنی هەموو شت زانین و ئەو لە پشت ژوورە تاریکەکان ئەو ئیتفاقیاتانە کاکە، بۆ بە میلەتی ناڵێ کاکە، بۆ بە ئەحزابکی ناڵێ؟ بە ئیزنی خوای گەورە ئەوەی کە ئەوانە نەیان کردو بەشکم بیکەین، ئەگەر بە شەرتێک ملت دەنگمان پێ بدا، ملتمان کاتە نوێنەر. دیدگای کۆمەڵی دادگەری پێمان دەڵێن ئێوە سیقەمان بەێوە هەیە، بڕۆ چی پێتان چاک و عەدالەت و باشە بیکەن لە بۆ ئەو میلەتە. و پەرلەمانتارەکانی ئێمە شاهد نین لەسەرەوەی ئەگەر یەک تاقە نەفەریش بێ بە دەوڵەتێک هەبوو بە شتی زۆر گەورەی کردووە، میلەتی ما قبولی ناکرد لەگەر عێراقدا باین. ئەگەر ئێستا بەدەستەکی پاک هەر بەس بەرمیلە نەفتەکانی فرۆشتیان بە بەتانچی دایان فرۆشت، لەسەر ئەو میلەتی تەوزیع کرابە نەبێ ئیش دەما، نە ئەو گەنجۆکانە کەس لەسەر جادان دەکەتن و لە دەریای وان و نازم چێ زانی بە قسە هەوڵات. والله حساب لۆ هیچ دەستورێکی ناکەن ئەنگۆ. ئەو ئێوە ئەگەر خائینێک ببین و بە عەدالەتی نەگەیەنن، دیارە بە خۆتان خائین. والله ئێمە دڵسۆزی ئەو خەڵکەین، خوا عالیمە دڵسۆزی ئەوانیشین، خوا عالم الغیبە. ئەگەر ئەو طغیانەی کە ئێستا هەیە وازی لێ نەینن، پشتیان دەشچێنی، ئەمەش لەگەڵەوان ماڵ وێران دەبین. هەموویان هەمومان لەناو بەلەمێکین، سەفینەیەکین، ئەگەر کون بێ هەمومان غەرق دەبین.